Just let me go. Listen. لەسەر داواکاری یەکێک لە بینەرە ئازیزەکانمان فێرکاری ئەم جارەمان لەگەڵ یاری ڤیدیۆیی Resident Evil دەبێت. تۆش کام یاری یان کام زنجیرە و فیلمت دەوێت لە comment بینوسە، چونکە فێرکاری لەگەڵ ڤیدیۆی دڵخوازت زیاتر حەزت بۆ فێربوونی زمانەکە بەرزەکاتەوە. ئەمجاش سڵاوێکی گەرم لە هەمووتان. بەخێربێنەوە دووبارە. هیچ شتێک نەماوەتەوە کە باسی بکەم. هەمووتان فێرکاریەکانی کورگڵیش دەزانن چۆنە. ئێستاش تەنیا داواکاریم وەک دەستپێک ئەوەیە گەر ڤیدیۆکەتان بەدڵ بوو پێم خۆشە پشتگیریمان بکەن بە ڵایک و comment ەکانتان. وە گەر نوێن لە کەناڵەکە ئەوا دەتوانن subscribe بکەن بۆ ڤیدیۆی هاوشێوە. هەمووتان دەزانن ئێمە خۆمان سەلماندووە کە چۆنین بۆ فێربوونی ئینگلیزی. ئێستاش با بڕۆینە ناوەڕۆکی ڤیدیۆکەوە. Now that he has chosen death. You can stop right there, Leon. یەکەم گفتوگۆ لەگەڵ ئەیدا وۆنگ و لیۆن، دوو کارەکتەری سەرەکی Resident Evil دەست پێکات. You can stop right there, Leon. لیۆن ئەم کەسایەتییەیە کە لەسەر شاشەکەیە. You can stop right there. تۆ توانی ڕێک لەوێ بۆستی، لیۆن. تۆ توانی ڕێک لەوێ بۆستی، لیۆن. Wouldn't make me use this, would you? ئایدا وۆنگ قسەیەکی کرد و وتی، Wouldn't make me use this, would you؟ واتە، وام لێ ناکەیت ئەمە بەکاربێنم، وایە؟ وام لێ ناکەیت ئەمە بەکاربێنم، وایە؟ ئەوەی کۆتایی دەڵێت would you، would you، بە would you ئەخوێندرێتەوە. خۆی would you نووسراوە، بەڵام would you. لەمەودوا بڵێن would you. Well, after 6 years, that is one hell of a greeting. Well, after 6 years, that is one hell of a greeting. واتە چی؟ واتە دوای 6 ساڵ، پێشتر یەکی تریان دیەوە بێگومان، جا لێت دوای 6 ساڵ ئەمە سڵاوکردنێکی نایابە. لێردا وشەی well ئەمریکیەکان هەندێک جا بەکاری هێنن کە هیچ مانایەک نادات، تەنیا ئەیکەنە ناو ڕستەکانەوە، ئێوەش توان بەکاری بێنن. Well لێرەدا هیچ مانایەک نادات، جا بۆیە لێ after 6 years واتە دوای 6 ساڵ، that is one hell of a greeting. One hell of a، one hell of a بەو شێوازە ئەخوێندرێتەوە، دەستەواژەیەکی ئینگلیزییە بە مانای ئەوە دێت کە شتێک زۆر نایابە، بۆ نموونە one hell of a car واتە سەیارەیەکی زۆر نایابە، one hell of a greeting، greeting واتە سڵاوکردن، جا لێ one hell of a greeting واتە سڵاوێکی زۆر نایاب، کەواتە دوای 6 ساڵ ئەمە سڵاوکردنێکی زۆر نایابە. Ada. You don't seem surprised. Interesting. You don't seem surprised. Interesting. You don't seem surprised واتە پێناچێت تووشی شۆک بووبێتیت یان پێناچێت تووشی surprise بووبێتیت. Interesting سەرنجڕاکێشە. پێناچێت تووشی surprise بووبێتیت سەرنجڕاکێشە. Interesting واتە سەرنجڕاکێش. You don't seem، seem واتە پێناچێت یان پێیەچێت. ئەوە لێرە نووسراوە don't seem واتە پێناچێت. Seem واتە پێدەچێت. Look واتە پێدەچێت. ئەم دوانە بزانن واتە وا دیارە یان پێیەچێت. You don't seem نەرێییە واتە پێناچێت. You don't seem surprised پێناچێت تووشی surprise بووبێتیت، سەرنجڕاکێشە. Try using knives next time. Better for close encounters. Try using knives next time, better for close encounters واتە هەوڵدە جاری داهاتوو چەقۆکان بەکاربێنە، باشترە بۆ ڕووبەڕووبوونەوەی نزیک. باشە. Try واتە هەوڵدە، using knives واتە چەقۆکان بەکاربێنە، next time جاری داهاتوو. Knife واتە چەقۆ. لێرە نووسراوە knives واتە چەقۆکان، کۆکراوەی وشەی چەقۆیە. Next time واتە جاری داهاتوو، next time جاری داهاتوو، چونکە time واتە جار، جار. جارێکی تر. Next time جاری داهاتوو. Better واتە باشترە. Better for close encounters. Encounters واتە ڕووبەڕووبوونەوەکان. Encounter واتە ڕووبەڕووبوونەوە. Close encounters واتە ڕووبەڕووبوونەوە نزیکەکان. Not a bad move. Not a bad move. Not a bad move واتە جوڵەیەکی خراپ نییە. Bad move واتە جوڵەی خراپ. Not a bad move جوڵەیەکی خراپ نییە. Very smooth. Very smooth. Very smooth واتە جوڵەیەکی خاوێن بوو، جوڵەیەک بوو کە نایاب بوو. جا smooth خۆی بە تەنیا مانای چی ئەدات؟ Smooth دوو مانای سەرەکی هەیە. یەکێک لە ماناکانی واتە ساف، واتە لووس. بۆ نموونە a smooth table واتە مێزێکی ساف، مێزێکی لووس کە دڕ نییە، بۆیە کە زبر نییە. بۆیە smooth واتە ساف، لووس. جا لێرە مانای دووەمی ئەوەیە. کە لێرەش نووسراوە very smooth هەمان مانای دووەمە، واتە جوڵەیەک کە خاوێنە، جوڵەیەک کە هیچ عەیبێکی تیا نییە. جا بۆیە ئەلێ very smooth واتە جوڵەیەکی زۆر نایاب بوو، جوڵەیەکی زۆر خاوێن بوو. کاتێک کە وتی not a bad move، very smooth واتە جوڵەیەکی خراپ نییە، very smooth زۆر خاوێن بوو یان زۆر خاوێنە. So who are you working for this time? So who are you working for this time? Time واتە ئەم جارە، this time واتە ئەم جارە، time واتە جارە وەکو وتم، so واتە کەواتە، so who are you working for this time واتە بۆ ئەم جارە کار بۆ کێ ئەکەیت؟ بۆ ئەم جارە کار بۆ کێ ئەکەیت؟ Oh Leon, you know I don't work and tell. You know I don't work and tell واتە تۆ زانیت من کارێک ناکەم و باسی بکەم. تۆ زانیت من کارێک ناکەم و باسی بکەم. Leave the girl. Leave the girl واتە کچەکە جێبێڵە. Leave واتە جێهێشتن. Leave the girl واتە کچەکە جێبێڵە. هاوڕێیان، دەبینم هەنێکتان لە کۆمێنتەکاندا داوای ئەوە دەکەن کە کەمێک کاتی ڤیدیۆکان درێژ بکەمەوە. دڵنیابن پێشنیارەکانتانم هەمووی لە پێش چاوە، بەڵام کەمێک بەهۆی کارەوە و نەبوونی کات بۆم، بۆیە ناتوانم ڤیدیۆکان لەوە درێژتر بکەمەوە. گەرنا، ئەمە بەڵێنێکە لە منەوە و دڵنیابن لە داهاتوویەکی نزیکدا ڤیدیۆکان درێژەکەمەوە. هەروەها کەناڵی کورگڵیش لە ئێستادا چەندین ڤیدیۆی شاهانە و پڕ quality هەیە کە هەموویان لە شەش خولەک بۆ حەوت خولەکن، دەتوانن سوود لەوان وەربگرن و ئەوەی وتیشم لە داهاتوودا دەیکەم دڵنیابن لەوە. گەیشتینە کۆتایی ڤیدیۆی ئەمڕۆمان، ئێوەش بە ڵایک و کۆمێنتەکانتان دەتوانن هاوکاریمان بکەن بۆ بەردەوامی، تا ڤیدیۆی داهاتوو خواتان لەگەڵ بێت. Abandon your body. Leave the girl. She's lost no matter what. Now that he has chosen death.